لەگەڵ هاتنی یەکەم ڕۆژی جەژنی قوربانی پیرۆز، هاوڵاتیانی قەزای سۆران بە گەرموگوڕی لە بەرەبەیان ڕوویان کردە مزگەوتەکان بە مەبەستی ئەنجامدانی سوننەتی نوێژی جەژن. بەڕاستی جەژنی قوربان پەیامێکی خواییە لە حەزرەتی ئیبراهیمەوە سەڵات و سەلامی خوای لەسەر بێ بۆ یەکەیەکە پێغەمبەرانی دوای خۆی تا دەگاتە محمد المصطفی صلی اللە علیه وسلم لەویش بۆ گشت مرۆڤایەتی و بەتایبەتی ئوممەتی خۆی پەیامی قوربانیدانە، پەیامی خۆبەختکردن و گیانفیدانە، پەیامی ئازادبوون و گەردەن ئازادکردنە، پەیامی خۆشەویستی و برایی و تەباییە، پەیامی وەگۆڕنانی شەیتانە، دەست لەناو دەستی یەکنانی بەندەکانی خوایە. پەیامی جێژن پەیامێکی ئاشتی و تەباییە، جێژنی موسڵمانانە، کابرا موسڵمان کە دێتە مزگەوت دڵێ بیتەوە، پێم خۆشە هەموو موسڵمانەک تۆقە و جێژنە پیرۆزبایی لە هەموو موسڵمانیش بکەین ان شاء اللە. بە پێویستمان زانی کەوا پەیامێکی ژینگەیی بە کۆمەڵانی خەڵکی کوردستان بگەینین کە پێویستە هەموو خەڵک هاوکاری تیمی کارمەندانی شارەوانی بێت و جگە لەوەش ئەو پاشماوەی کە لە جەژن دەیخۆن پاشماوەکان فرە نەدەنە سەرجادە و کۆڵانەکان و پیسی نەکەن بۆ ئەوەی لە جەژندا ژینگەکەمان پارێزراوتر بێت نەک پیس و بۆگەنی بکەین. لە جەژنی قورباندا هاوڵاتیانی سۆران ئومێدەوارن لایەنە سیاسییەکانی هەرێمی کوردستان بگەنە ڕێککەوتن و کۆتایی بە ناخۆشییەکانی نێوانیان بهێنن. پەیامێکیشم بۆ لایەنە سیاسیەکان هیوادارم ئەو گرژی و ئاڵۆزیەی هەیە لە نێوان حیزبەکان ئەو ڕۆژە بکەنە هەوێنی برایەتی و پێکەوە ژیان و. لە خوای گەورە داواکارین ئەو جەژنە ببێتە مایەی ئەوەیە کەوا ئەو دەرد و بەڵا و ئەو قەیرانە سیاسی و ئابووریانەی کە لە هەرێمی کوردستاندا هەیە ان شاء اللە کۆتاییان پێ دێت بە حەولی قوەتی خوا ان شاء اللە. دوای کۆتاییهاتنی نوێژ و وتاری جەژن، هاوڵاتیان پۆل پۆل سەردانی یەکتر دەکەن و لە ماڵەکانیان جەژنە پیرۆزە ئاڕاستەی یەکتر دەکەن. بە نسبەت ئەوەی ئێمە کە دوای ئەوەی نوێژ جەژنمان کرد، ئێمە لە بە کۆمەل لەگەر خزم و کەسان و هەموو دۆست و برادەران پێکەوە لە مالان دەگەڕێن و دەچینە سەردانی خزم و کەسان دەکەن و سەردانی نەخۆشان دەکەن و گەدەن ئازایی لێکتر دەکەن و. بە قورعان جا جێژنی قەدیم ئەمە لە قەدیم دا مەقسەد لە ڕەوەنداتی دابوو جێژنی قەدیم لە ڕەوەنداتی وشی ئەلعان نەبوو ئەلعانە پێشکەوتووترە لە بەس چێ ئەلعانە لە مزگەوتێ مارا خوایە لە مزگەوتێ نوێژێکەی و سەلەواتا لێ دەی و نوێژا جێژنێکەی و زەمانە لە چادرێ بوو لە جێیا لە چادرێی ژێژ دانەی نەکرد و حەویانەشی نەکوشت و هاستاینە پێوە. لە هەرێمی کوردستان سەرەڕای ئەوەی قەیرانێکی دروستکراو بەرۆکی هاوڵاتیانی گرتۆتەوە، بەڵام هاوڵاتیان سوورن لەسەر بە ئەنجام گەیاندنی بۆنە ئایینیەکان و بە گەرموگوڕی مەراسیمی جەژنی قوربان بەڕێدەکەن. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.